ولاتی بگش آبری خرکی جهانی توشی سر سرمان کرد. چون لدرگه کی بچوکی هجاره و به دولمنترین ولاتی جهان. دانشتوانه که لسر را ماسی در جانو استا ببه فیزاده توانن سردانی 166 ولات کن. لنوی آبی 1965 پرلمانی مالیزیا به زورینی دنگ بریاری جاک نوی درگه سنگافورای لخاکی ولاتا کدر کرد. دوای چند کاتژمێرێک پەرلەمانی سنگافوراش سەربەخۆی دورگەکەی ڕاگەیاندوو یوسف بن ئیسحاقی وەک سەرۆک و لی کوانیوشی وەک سەرۆک وەزیرانی وڵاتەکە دیاری کرد دوای ڕاگەیاندنی سەربەخۆی سنگافورا لە دۆخێکی سەختی ئابوریدا بوو وڵاتەکە لە خاکێکی بچووکی بێسامانی سروشتی پێکهات بوو نە نەوت نە غازی سروشتی و نە خاوەنی کانزاکان بوو دانشتوانەکەی کە نزیکەی 1 میلیۆن کەس دەبوون جگە لە ڕاوەماسی هیچ شتێکی دیکەیان نەبوو بژێوی ژیانیانی پێدابین بکەن دروستکردنی وڵاتێکی وەک سنگافورا بۆ سەرۆکەکەی یەکجار قورس بوو سەرباری ئەوەی ڕووبەرەکەی تەنها 710 کیلۆمەتر چوارگۆشەیە دانشتوانەکەشی لە چەند پێکهاتێکی جیاواز پێکهات بوون لە سەدا 75 یان کەسانی بەڕەگەز چینی و لە سەدا 15 مالایۆیی و لە سەدا 80یشیان بەڕەگەز هیندی بوون لەگەڵ ئەوەشدا کەسانی فرەئین بوون و لە هەر یەکە لە ئاینەکانی ئیسلام و مەسیح و هیندۆس و بوزی و تاوی پێکهات بوون کۆکردنەوەی ئەو هەموو پێکهاتە جیاوازە لە وڵاتێکی نوێدا هێندە ئاسان نەبوو هەمووان پێشبینی ئەوەیان دەکرد سنگافورا بەرگەی ئەو ئاستەنگانە نەگرێت و بە زووترین کات بڕوخێت هەموو پێشبینیەکان پێچەوانە دەرچوون و بوو بە چوارەم گرنگترین ناوەندی ئابووری جیهان و یەکێک لە سەرکەوتووترین وڵاتان لە مێژووی هاوچەرخی مرۆڤایەتی سنگافورا توانی لە زۆرینەی وڵاتانی دیکەی جیهان خێراتر بژێوی ژیانی دانیشتوانەکەی باشتر بکات بەڵام چۆن توانی ئەو کارە بکات حکومەت کەرتی خوێندنی بەرەوپێش برد و پاڵپشتێکی زۆری گەنجانی دەکرد پێچەوانەی زۆربەی وڵاتانی جیهان پێدانی پلەوپۆز لەسەر بنەمای ئەزموون و خزمەت نەبوو بەڵكو لەسەر بنەمای توانە پۆست بە کەسەکان دەدراو گەنجە بەتواناکان لە سەرەتاکانی تەمەنیان پۆستی باڵایان پێدەدرا لیکوانیۆ سەرۆک وەزیرانی ئەو کاتەی سنگافورا هانی وەبەرهێنەرە بیانیەکانی دەدا بێنە وڵاتەکەی و وەبەرهێنان بکەن بۆ ئەو مەبەستەش ئاسانکاریەکی زۆری بۆ دەکردن و دوای 7 ساڵ سێ لەسەر یەکی کارگەکانی سنگافورا بوون بە مولکی کۆمپانیا بیانیەکان ئەمریکا و ژاپۆنیش زۆرترین پشکیان تێدا هەبوو ساڵانە وەبەرهێنەری زیاتر ڕووی لە وڵاتەکە دەکرد و بە چەند قۆناغێک حکومەت پشکەکانیانی لێدەکڕینەوە لە ساڵی 1970 سنگافورا دەستی کرد بە هەناردەکردنی جلوبەرگ و ئامێرە ئەلکترۆنیەکان بۆ دەرەوەی وڵات لە ڕێگەی بەندەرەکانیشەوە وڵات بەڕووی جیهان کرایەوە و لە 2005 بوو بە قەڵەباڵغترین بەندەر لەسەر ئاستی جیهان کە زۆرترین جوڵەی بازرگانی تێدا بوو لەگەڵ ئەوەشدا حکومەت کەرتی گەشتیاری پێشخست و لە ئێستادا ساڵانە زیاتر لە 12 ملیۆن گەشتیار ڕووی تێدەکەن ئەوەش دوو هێندەی ژمارەی دانیشتوانەکەیەتی و لەو ڕێگەیەوە داهاتی زۆر دەگەڕێتەوە بۆ حکومەت زیرەکی و دڵسۆزی سەرکردەکانی سنگافورا وایان کرد وڵاتەکەیان ببێت بە دەوڵەمەندترین وڵاتی ئاسیا و پلەی 11مینیش لەسەر ئاستی جیهان بەدەست بهێنێت سنگافورا بووە خاوەنی سوپایەکی بەهێزی نیشتیمانی کە بە چەندین جۆر چەکی نوێی پێشکەوتوو پڕچەکراون لەگەڵ ئەوەشدا خاوەنی شەشەم بەهێزترین پاسپۆرتە لە جیهاندا و هەڵگرانی دەتوانن بەبێ ڤیزا سەردانی 167 وڵاتی جیهان بکەن لە ئێستاشدا ژمارەی دانیشتوانەکەی 6 ملیۆن کەسە و لە 142یان کەسانی بیانین یان بۆ خوێندن یانیش بۆ کارکردن ڕوویان تێکردووە